ام کاتو همو کاتو که جیان تن باش بینرانی خوشویستی تلویزیونی کمالا ارمتی ها ریانی هاو کارم نخزم سندم با پیشکش کردنی گشتی هوالکانی روشی سه شما سرسه سرزی ریچن هواب چاوروانی 28000 کرکاری پارزگای ورمه با بیمه تامین اجتماعی رفاندنی ارمان نوشادی لدیواندرا سپاندنی سزای زندان و جریمه مالی بسر اندام یکی بنمالای داد خوازان لدیواندرا پیامی رز و پیزانینی مجگان نفتخاری دایی که جینا امینی با خلکی ایران پیامی مظلوم کوبانی لروجاوی کردستان ببونه ساروژی شورشی جینا کوبونوی ازادی خوازان لسر مزاری مهرداد قربانی لزنجان کجرانی دو هاولاتی لبلوچستان بسقی راستوخوی هزکانی رژیم دست بسرکانی چوار شارومن لتوریز و تاران و مترسی کمندانبونی توماس صالحی لزندان درجه حوالکان چاوروانی 28000 کرێکاری پارێزگای ورمێ بۆ بیمەی تامین اجتماعی بەپێی راپۆرتی چالاکانی کرێکاری لە پارێزگای ورمێ 28000 کرێکاری بیناسازی لەو پارێزگایە ماوەی 5 ساڵە چاوەڕێ بیمەی تامین اجتماعی و بەرپرسانی ڕژیم سەرنج بە کێشە و گرفتەکانیان نادەن بە وتەی ئەندامێکی خانەی کارگەری شاری ورمێ کرێکارانی بیناسازی لە 1000 کرێکارانی ئێران و وێڕای کەمی حەقدەست نەبوونی هەلی کاری هەمیشەیی گرانی و هەڵاوسان لەگەڵ کێشەی دەرمانی ڕووبەڕوون لە ئێستا 28000 کرێکاری بیناسازی ماوەی 5 ساڵە چاوەڕێ بەڵێنەکانی دەوڵەت بۆ پێدانی بیمەی تامین اجتماعی بەڵام هیچ بەرپرسێکی ڕژیم هەنگاوی بۆ چارەسەرکردنی کرێکارانی ئەو بەشە هەڵ نەگرتووە ڕفاندنی ئارمان نەوشادی لە دیواندەرە ڕۆژی دووشەممە 26 خەرمانان شارۆمەندێکی خەڵکی دیواندەرە بە ناوی ئارمان نەوشادی لەلایەن هێزەمنیەکانەوە دەست بەسەرکرا بە پێزانیاریەکان هێزەکانی ئیدارە ئیسلاحات بەبێ بەڵگەی قەزایی هێرشیان کردوتە سەر ماڵی ئارمان نەوشادی و ناوبراویان بە توندوتیژییەوە دەست بەسەر و بۆ شوێنێکی نادیار گواستووەتەوە تاکاتی داڕشنیەم هەواڵە زانیاریەک لەسەر هۆکاری بەندکرانیەوە هاوڵاتیە لە بەردەستانیە بەڵام لە ڕۆژانی ڕابردوودا بەلانی کەم 8 شارۆمەندی خەڵکی دیواندەرە لەلایەن ناوەندە ئەمنیەتیەکانەوە ڕفێندراون سپاندنی سزای زیندان و جەرمەی ماڵی بەسەر ئەندامێکی بنەماڵی دادخوازان لە دیواندەرە دەستگای قەزایی ڕژیم لە شاری دیواندەرە سزای یەک ساڵ زیندانی تەعلیقی و 3 ملیۆن تمەن جەرمەی ماڵی بەسەر ئومێد قەدیمی برای فواد قەدیمی گیانبەخت کردووی شۆڕشی ژینا داسەپاندووە ئومێد قەدیمی لە ڕێکەوتی 16 خرمانانی 1402 لە یەکێک لە شقامەکانی دیواندەرە لەلایەن ئیسلاحاتی سوپای پاسدارانەوە دەست بەسەر و بۆ گرتووخانەی شارانفەری شاری سنە ڕاگوێزرا ناوبراو لەلایەن دەستگای قەزایی ڕژیمەوە بە تۆمەتەکانی ئەندامەتی لە حزبە نەیارەکانی ڕژیم تەبلیغ دژی نیزام و بڵاوکردنی پرۆپاگەندا دژ بە کۆماری ئیسلامی بە 32 مانگ زیندان و 85 ملیۆن تمەن جەریمەی ماڵی مەحکوم کرا کە زۆرترین سزا واتە یەک ساڵی بۆ چووەتە بواری جێبەجێکردنەوە و 2/3 سزاکەی تەعلیق و جەریمەی ماڵی 3 ملیۆن تمەنی بەسەر دەسەپێنراوە پیامی رێز و پێزانینی مژگان نفتەخاری دایکی ژینا ئەمینی بۆ خەڵکی ئێران ڕۆژی دووشەممە 26 خەرمانان مژگان نفتەخاری دایکی هەمیشە زیندوو ژینا ئەمینی لە پەیامێکدا رێز و پێزانینی خۆی ئاراستەی خەڵکی کوردستان و ئێران و هەروەها ئازادی خوازانی چاراوگە کرد مژگان نفتەخاری لە ئەکاونتی شەخسی خۆیدا دەستخۆشی لە هەموو کەسانە کردووەکە لە ساڕۆژی قەتڵی حکومەتی ژینا ئەمینی و دەستپێکی شۆڕشی ژنجیان ئازادی دوکانەکانیان داخستووە و پەیوەستە مانگرتنی گشتی بوون ناوبراو هەروەها ڕێز و پێزانینی خۆی ئاراستەی ئەو کەسانە کردووەکە لە ڕێگەی قەڵەم و هاوارکردنیانەوە لە نێوخۆ و جەرەوەی وڵات ڕێزیان لە یادی ژینا و هەموو گیانبەختکردووانی شۆڕشی ژنجیان ئازادی گرتووە و ڕایگەیان سەری ڕێز و نەوازش بۆ مرۆڤایەتیان دادەنێ
پیامی مظلوم کوبانی لە ڕۆژاوای کوردستان بە بۆنەی سە ڕۆژی شۆڕشی ژینە. ژنەرال مەزلووم کۆبانی، فەرماندەی گشتی هێزەکانی ڕۆژاوای کوردستان، ڕۆژی دووشەمە 26 خەرمانان بە بۆنەی سە ڕۆژی شۆڕشی ژن ژیان ئازادی پەیامێکی بڵاو کردەوە. مەزلووم کۆبانی لە سە ڕۆژی قەتڵی حکومەتی ژینە ئەمینیدا وێڕای ڕێزلێنان لە یادی هەموو گیانبەختکردووانی ڕێگەی ئازادی وتی دووهەمین سە ڕۆژی ڕاپەڕینی گەلی ڕۆژهەڵات و ئێران دژ بە کۆماری ئیسلامی لە هەموو ئازادی خوازان پیرۆزبای دەکەم. ناوبراو ڕوو لە بەرپرسانی ڕژیم ڕایگەیان بۆ جارێکی دیکە دووپاتی دەکەمەوە کە کێشەی کورد و ژنان لە ئێران لە ڕێگەی سەرکوت و زوڵم و زۆرەوە چارەسەر نابێت، بەڵکو ئەبێ ڕێکاری دیکە بگریێتە بەر و داخوازی ڕەواکانی خەڵک لە ڕێگەی یاساوە جێبەجێ بکرێت. بژی ژن ژیان ئازادی. کۆبوونەوەی ئازادی خوازان لەسەر مەزاری مهرداد قوربانی لە زەنجان. ڕۆژی دووشەمە 26 خەرمانان کۆمەڵێک لە ئازادی خوازانی زەنجان لەسەر مەزاری مهرداد قوربانی لە گیانبەختکردووانی شۆڕشی ژینە کۆبوونەوە و ڕێزیان لە بیرەوەریەکانی گرت. مهرداد قوربانی تەمەن 18 ساڵ لە سەردەمی شۆڕشی ژینە لە شاری زەنجان بە تەقەی ڕاستەوخۆی سەرکوتگەرانی کۆماری ئیسلامی گیانی بەخت کرد. ڕۆژی ڕابردوو هاوکار لەگەڵ دووهەمین سە ڕۆژی دەستپێکی شۆڕشی ژن ژیان ئازادی کۆمەڵێک لە ئازادی خوازانی ئەو شارە لەسەر مەزاریدا کۆبوونەوە و ڕێزیان لە بیرەوەریەکانی گرت. کوژرانی دوو هاوڵاتی لە بەلوچستان بە تەقەی ڕاستەوخۆی هێزەکانی ڕژیم. ڕۆژی یەکشەمە 25 خەرمانانی ساڵی 1403 دوو هاوڵاتی بەلوچ کە بۆ ئاودێری و سەردانی زەویە کشتوکاڵیەکانیان چووبوونە سەر سنوور بە تەقەی هێزەکانی سەر سنوور کوژران. بە گوێرەی هەڵمەتی چالاکانی بەلوچ، ئەم دوو هاوڵاتیە بەلوچە لە شاری سەراوان بە تەقەی هێزەکانی ڕژیم کوژراون کە ناسنامەیان وەحید دەرازەهی تەمەن 17 ساڵ و نەوید دەرازەهی تەمەن 18 ساڵ خەڵکی گوندی زیارەت سەر بە شاری سەراوان. ئاماژەی پێکراوە و دەوترێت ئەم دوو هاوڵاتیە بەنبەستی ئاودێری و سەرزانی زەوی کشتوکاڵی و باخەکانیان چوونەتە سنوور و لە کاتی گەڕانەوەیان بۆ ماڵەوە لەلایەن هێزەکانی ڕژیم کراونەتە ئامانج. دەستبەسڕکرانی چوار شارۆمەند لە تەورێز و تاران. ڕۆژی دووشەمە 26 خەرمانان سێ شارۆمەندی بەهایی لە شاری تەورێز و خاڵۆی گیانبەختکردووی ڕێگەی ئازادی پویا بەختیاری لە تاران لەلایەن هێزەمیەکانەوە دەستبەسڕکران. بەپێی راپۆرتی ڕێکخراوەکانی مافی مرۆڤ، سێ شارۆمەندی بەهایی خەڵکی تەورێز بە ناوەکانی سینا ئەقدەسی، ئیرەج نەوڕەستە و ئەعزەم ئازمودا لە هێرشی هێزەمیەکان بۆ سەرماڵەکانیان ڕفێندران و زانیاریەک لەسەر چارەنووسیان لەبەردەستانیە. لەلایەکی دیکەوە خاڵۆی پویا بەختیاری لە پەیجی تایبەتی خۆیدا ڕایگەیاندووەکە ئاریان شیرپیشە خاڵۆی پویا لەلایەن ئیدارەی سڵاتەوە دەستبەسەر و دەست بەسەر هەموو کەلوپەلیە شەخسیەکانی داگیرەوە. مەترسی کەمەندابوونی تۆماس ساڵحی لە زیندان. هەژماری تۆماس ساڵحی لە تۆڕە کۆمەڵایەتی ئینستاگرام سەبارەت بە بارودۆخی جەستەی ئەم هونەرمەندە ئازادی خوازە نووسیویەتی، تۆماس ساڵحی بەهۆی ئەشکەنجە و نەبوونی چارەسەر مەترسی کەم ئەندامی هەمیشەی لەسەرە. بەپێی ڕاگەیاندنەکان ئەم ڕەپرە ئێرانیە بەهۆی ئەشکەنجەی سەخت، شکانی قاچ و قامکەکانی کە لە کاتی لێپرسینەوەی هێزە ئیسلاحاتیەکان لە ئیسفەهان ڕوویداوە و بەهۆی پشتگوێخستنی چارەسەری پزیشکی بە شێوەیەکی نادروست چاک بۆتەوە و بۆتە هۆی لارگیرسانەوەی ئێسکەکانی و لە ئێستادا پێویستی بە چاودێری پزیشکی خێرا هەیە بۆ ڕێگریکردن لە زیانێکی هەمیشەیی. هەرچەندە لە ئێستادا هیچ فەرمانێک بۆ درێژکردنەوەی ماوەی بەندکرانی نییە، ماوەی یەک ساڵ حوکمی زیندانی تێپەڕ دەکات و ماوەی دوو ساڵە لە گرتووخانەی ناوەندە ئەمنیەتیەکاندا ڕاگیراوە. دووە هەواڵ. سەپێندرانی گەمارۆی نوێ بەسەر کۆماری ئیسلامی لەلایەن دەوڵەتی ئوسترالیا. دەوڵەتی ئوسترالیا ڕۆژی دووشەمە 26 خەرمانان هاوکار لەگەڵ سە ڕۆژی شۆڕشی ژن ژیان ئازادی لە ئێران بە تۆمەتی دژایەتی مافی مرۆڤ و سەرکوتی ناڕازیان
کمروی بسر سکز لبرپرسانی بالای کماری اسلامی دستپند. پنی وانگ وزیر زروی استرالیا هاوکال لگل دو همین سر روژی شورشی جنجیان ازادی راگین که سه برپرسی بالای کماری اسلامی بناوکانی احمد تاهری راوشکاری فرماندهی هزا انتظامیکانی رژیم احمد نادریان جیگری فرمانده انتظامی سیستان و بلوچستان حسین امجدیان جیگری فرمانده هزی تایبتی فراجا محمد عبدالله پور فرمانده سپای گیلانو دلاور القاسی یحمر فرمانده هز انتظام یکن لاروشلاتی تاران بتومتی دجایتی تاوان دجی مروفایتی و سرکتی وحشیانه خوپشان داران خراونتا نیو لیستی گماروکانی اولاتو سفر کردنی خویان و بنمالکان یان بو استرالیا خدغه کروا بینرانی خوشوی سوالکان تان پیشکش را هر شاد و سودم.